نيران لقلتان بردوامين دچمو لای میوانه کم محبوبه حسینی لواشنطن ولا قلم انده محبوبه خان اگر سیری پیوند کان نیوان ایران و امریکا بکین بگشتي چکاری گریه کی لسر روشلاتی ناوراسه و بتایبت عراق که هاوسی ایران رنگ کاریگەری زۆری هەبێ چۆن لەوانەیە کە ئەگەر ڕەوابەتی عێراق لەگەڵ ئەمریکا باشتر بێ ئێران پێی ناخۆشە لەو نەزەرانەوە لە ڕەوابەتی سیاسییانە تەئسیر دانێ تەئسیری ڕەوابەتی باشی ئەمریکا لەگەڵ عێراق پێی ناخۆشە سیاسەتەکانیان ئەکەوێتە خەتەر و بەتایبەت لە بواری مەسائلی مەذهەبیوە هەتا ڕەنگە ڕەنگدانەوەیان هەبێ لەو نەزەرانەوە و ئێران خۆی ئەمریکا متهەمی کردووە کە لەلایەن ئێران و گروه تروریستەکان ئەڕۆن بۆ عێراق و سووریا واردەوەن لە تاریخی خاکی مەرزی ئێران و ڕەنگە سەختگیریەکانی زۆرتر بێت لە مەرزەکانە و لە عێراقی بێوێ کە مەرزەکانی تونتر بکاتەوە و ڕەوابتەکانی لەگەڵ ئێران تاغییر بدایە باشە محبوبە خان پێتان وایە ئەو کات ئێران زیاتر دەست وەربداتە کاروباری عێراقەوە پێشتر تۆمەتبار کرا بوو چەندین جار بۆ تۆمەتبار کراوە کە ئێران دەست وەردەداتە کاروباری عێراقەوە و دەستی هەیە لەو شەڕەی کە لە ئێستادا لە عێراق دەگوزەرێت ڕەنگە وایش بێت خۆب ئێران لە ناوی حکومەتی عێراقا هەوادارانێکیان هەیە خەرهەڵکە خۆ دەزانن کەسانێک هەند کە پشتیوانی سیاسەتی ئێرانن و پشتیوانن بەتایبەت ئەوانێ کە سیاسەتی جمهوری ئیسلامیان ئەم چەند ساڵە قبول بووە و هەمیشەیش ئێران پشتیوانی کردوون لە ناوی حکومەتەکان خۆیانە حکومەتێکی ئەوە نەبووە کە مستەقل بوون هەمیشە ئێران دخاڵەتی تیاکردن و پاڵپشتی کردوون بۆ سیاسەتەکانی هەروە کە لە دەخاڵەتیشی کردووە لە سیاسەتی خودی ئەوە کە بەرژەوەندی هەتا کوردستانیشی تیابووە هەتا لە سیاسەتی خودی هەرێمی کوردستانە وا تەحریکی کردوون کە دەخاڵەتێکی مستەقیم بکات ئێران غیر مستەقیم مستەقیم لەلایەن هەوادارانی و کەسانی کە پاڵپشتی سیاسەتەکانیانەکەن دەخاڵەتی بۆ ئێران باشە پێتان وایە لە داهاتوودا پەیوەندیەکانی نێوان ئێران و ئەمریکا چی لێ بەسەر دێت ئەمریکا سزادارایەکانی بەسەر ئێراندا زیاتر دەکات یاخود ئەکەونە ڕێکەوتن ئەوە ئایەندە تەشخیسەدا بەڵام کە هەل ئیسۆکە دیارە ئەگەر لەو کاتۆ کە دۆنالد ترامپ لە سەرکارە تا ئیستا ئەو پەیوەندیانە باشتر نەبووە بەڵکو خراپتریش بووە چون دۆنالد ترامپ سوورە لەسەر ئەوە کە ئێران حکوومەتێکە کە تروریست پاڵپشتی تروریست ئەدا تروریستەکان پەروەردە ئەکا کۆمەکی ماڵیان پێ ئەکا و حمایەتیان ئەکا پس بەنابەرین ئەو دیدگایە ناگۆڕێ حکوومەتی ئەمریکا ئەو دیدگای خۆیە هەیە دۆنالد ترامپ خۆی مسرە لەسەر ئەوە باوەڕ ناکەم کە ئەستەمە کە زۆر بەڕوونی باسی بکەین ئیستا کە بێژ لە ئایەندا چی بەسەر چێ چون ئەوە سیاسەتەوە خۆتانیش ئەزانن شاید باشتریش بێ شاید ئارام خراپتریش بێ یعنی ئەوە هێشتا مەعلوم نیە ئایەندە مشەخەسی ئەکا بەڵام لە ئیستەوە باشتر نابێنەوە نایبینین بەباشی باشە ئەگەر بگەڕێنەوە سەر پێدانی ڤیزە بە هاوڵاتیانی عێراقی لەسەر دادا عێراق یەکێک بوو لەو وڵاتانی کە پێدانی ڤیزا ڕاگیرا بوو بە هاوڵاتیانی عێراقی بەڵام ئێستا ترامپ ئەو بڕیاری هەڵوەشاندەوە و بڕیارێکی دیکەی دەرکرد بە ڕێگە پێدان بە هاوڵاتیانی عێراقی و گەشتکردن بۆ ئەمریکا پێتان وایە لێرەدا ترامپ دەیەوێت چی بڵێت لە یاخود سیاسەتی پشت ئەم بڕیاری ترامپ چی بووە سیاسەتی ئەم بڕیاری ترامپ زۆرتر ئەو لەگەڵ حکوومەتەکانە کێشەی هەیە چۆن ئەو سیاسەتی حکوومەتی مەسەڵەن ئێران و عێراق کە بەیەکۆ دەراوسێچن بەڵام ئەبینی حکوومەتی ئێرانی چون هەل لە بنەڕەتا قبوڵ نیە سیاسەتی حکوومەتەکەی قبوڵ نیە و پێی باش نیە لە ئەسڵا ئەو بۆ ئەوە کە دەوڵەتەکەی قبوڵ نیە دانی ویزایش هەروە ڕاگردووە لەگەڵ لەسەر ئێرانیەکان بەڵام لەگەڵ عێراق باتەوەجوو بەوە کە سیاسەتێکی هەست و خۆچی لە خاکی عێراقا و خۆچی یەکێ لە وڵاتانە بۆ کە عێراقی ڕزگار کردووە و خۆی بە مافی خۆی ئەزانێ کە حمایەت بکا لە عێراق و ئەتوانێ لەگەڵ عێراقا مساڵمەت ئامیز سیاسەتەکەی بواتە پێشێ
ومنافعي خوشي هي لخاكي عراق مواقعيتك كأمها همو ما نظانين كنارتي لقال حكومتي عراق چون حكومتي عراقيش هاو قولي هاو كاري هاي كي بيداو نرمين واندوك او كسانك تينا ناو خاكي امريكا او پیش لامریکا یکان همویان پیناسه بکرین و قولی پیداون لبواری امنیتی و حتما دخالتی که مستقیم یعنی به عراق یکان لو بارو او بویا بله محبوبة حسینی چاودێری سیاسی راستەوخۆ لە واشنگتن و لەگەڵمان بوی سپاس